ڕاستی بەدیهێنان و تیۆری پەرەسەندن. بەدیهاتن لە قورئان و فەرموودە پیرۆزەکاندا. ئیعجازی قورئان. پێش ئەوەی هەندێک ئایەت لەمەڕ بەدیهێنان عەرز بکەین، دەمەوێ بە مەبەستی نیشاندانی ئیعجازی قورئان ئاماژە بە چەند ئایەتێک بکەم. قورئانی خاوەن ئیعجازی ڕوون دەفەرموێت و بڕیار دەدات و مۆری لێ دەدات. هەندێک لەو ئایەتانەی قورئان کە ماناکانیان تازە بە تازە دەردەکەوێت، ئاماژە بە خاڵی کۆتایی زانستەکان دەکەن و زانست لە کۆتا خاڵی گشت بوارە جۆراوجۆرەکانیدا ئاڵای قورئان دەبینێت و لەوانەیشە لە زۆر بواردا بەو ئاڵایەش نەگات. پێم باشە بۆ زیاتر ڕوونکردنەوەی بابەتەکە چەند ئایەتێک بهێنین. وَإِنَّ لَکُمْ فِی الْأَنْعَامِ لَعِبْرَةً نسقیکم مما فی بطونه من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین. یەکێکی دیکە لە نیشانە و بەڵگەکانی بوون و یەکتایی خوای گەورە ئاژەڵانن. خوای گەورە لە سکی ئاژەڵدا ئەو شیرەی دەیخۆینەوە و خۆراکی تەواوەتیە لە نێوان خوێن و پیساییدا بەرهەم دەهێنێت. ئەمڕۆ لە ڕووی زانستەوە سەلماوە ئەو گیایەی ئاژەڵ کە دەیخوات لە گەدە و ڕیخۆڵەکاندا هەرس دەکرێت. پاشماوەکە لە ڕیخۆڵەکاندا دەمێنێتەوە. هەرچی ئەو خوێنەشە کە لە ئەنجامی هەرس دروست دەبێت، لەلایەن کۆمەڵێک مژەری تایبەتەوە دەمژرێن و دەڕژێتە ناو سوڕی خوێنەوە. یەکەم پاڵاوتن بەم جۆرە دەکرێت. دوای ئەمە ئەو خوێنەی دێت بۆ مەمکەکان هەندێک دەبێت بە خۆراک بۆ خودی خانەکان و هەندێکی دیکەیشی دەبێت بە شیری ناو گوانەکان. زانستی مۆدێرن پێمان دەڵێت بۆ ئەوەی جیا ببێت بە شیر، پێویستە لە سکی ئاژەڵدا سەرەتا لە پیسایی و پاشان لە خوێن جیا بکرێتەوە. قورئانی پیرۆز بە دەستەواژەی. من بین فرث ودم. واتە، لە نێوان پیسایی و خوێندا، ئاماژە بۆ ئەم دوو پاڵاوتنە دەکات. پێغەمبەری خوا 14 سەدە لەمەو پێش لە ڕێگەی قورئانەوە هەواڵی ئەمە دەدات. چونکە مەحاڵە خودی خۆی لەو کاتەدا بیزانێت. مانای وایە ئەوە خوای گەورەیە کە لە ڕێگەی قورئانەوە فێری دەکات. فمن یرد اللە ان یهدیه یشرح صدره للاسلام ومن یرد ان یضله یجعل صدره ضیقا حرجا کانما یصعد فی السماء کذلک یجعل اللە الرجس علی الذین لا یومنون. جا ئەو کەسەی خێری تێدا بێت و خوا بیەوێت هیدایەتی بدات ئەوە سینەی ساف و پاک و ئامادە دەکات بۆ ئاینی ئیسلام، ئەو کەسەش خوا بیەوێت گومڕای بکات ئەوا دڵی دەگوشێت و سینگی توند دەکات و هەناسەی سوار دەبێت هەروەک ئەوەی بەرەو ئاسمان بەرز ببێتەوە چۆن توشی تەنگەنەفەسی و دڵەتەپێ و خوێنبەربوون دەبێت. ئا بەو شێوەیە خوا گومڕایی و پیسی هاوەڵگەری لەسەر دڵی ئەوانە دادەنێ کە باوەڕ ناهێنن. قورئانی پیرۆز حاڵی ئەو کەسەی کە لە زەلکاوی گومڕایی و کوفردا دڵی تەنگ دەبێت و هەرگیز لە ناڕەحەتی دەروونی ڕزگاری نابێت و هەر کە ناوی خوا و قورئان و دین و ئیمان ببرێت دڵی دەگوشرێت و تەنگەنەفەس دەبێت لە ڕێگەی نمونەیەکەوە ڕوون دەکاتەوە. واتە، شتێکی نەزانراو بە شتێکی زانراو دەچوێنێت. پێمان دەڵێت، دەزانن حاڵی ئەو کەسەی کە بێ ئیمانی دەیگوشێت و لەگەڵ بیستنی ناوی دین و ئیماندا فێی لێ دێت لە چی دەچێت؟ پاشان بەم جۆرە وەسفی دەکات. کأنما یصعد فی السماء. واتە، وەک بڵێیت بە زۆر بەرەو ئاسمان بەرز دەکرێتەوە. قورئان نافەرموێت بەرەو شاخ، بەڵکو دەڵێت بەرەو ئاسمان. ئەمەش هەتا سەردەمێکی زۆر نزیک لە ئێستاش شتێکی نەزانراو بوو. بە تایبەت نەدەزانرا کە لەگەڵ بەرزبوونەوەدا بۆ ئاسمان، هەناسەدان سەخت دەبێت و لە ئەنجامی کەمبوونەوەی ئۆکسجین سنگ و دڵ هەست بە گوشران دەکەن. قورئان لەم نموونەیەدا کە دەربارەی ئیمان دەیهێنێتەوە، دیسان 14 سەدە لەمەو پێش ئاماژە بەم ڕاستییە دەکات. وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. یەکێک لە بەخششەکانی خوا ئەوەیە ئێمەش نەبامان ناردووە کە پیتێنەری ڕووەک و دار و درەختە، هەروەها بارانمان لە ئاسمانەوە باراندووە و ئێوەی پێ تێراو دەکەین، سەرەڕای کشتوکاڵ و زیندەوەران، بێ ئەوەی ئێوە ئەو ئاوانەتان زەخیرە کردبێت، ئێمە لە ژێر زەویدا بۆمان دابین کردوون، بەهۆی کانی یاخود بیرەوە دەستتان دەکەوێت. هەندێک لە تەفسیر نووسە کۆنەکان زۆر بە جوانی و بەو جۆرەی کە پێویستە لەم ئایەتە تێگەیشتوون. بۆ نموونە، ئیبن جەریری تەبەری کە یانزە سەدە لەمەو پێش ژیاوە، تەفسیری بۆ ئەم ئایەتە وەکو کەرامەتێک وایە. لەم بارەیەوە دەڵێت، پرسیار لە ئیبن عەباس کرا، خوای گەورە مەبەستی چییە لەوەی کە دەفەرموێت بامان وەکو پیتێنەر نارد؟ دوای ئەوەی وەڵامەکەی ئیبن عەباس دەهێنێت، دەفەرموێت، بایەکان سەرەتا لە جیهانی ڕوەکەکاندا پیتاندن دەکەن، پاشان هەورەکان دەپیتێنن. زۆربەی تەفسیرنووسانی دوای ئەم، تەنانەت ئەوانەش کە لە سەدەی بیستەمدا ژیاون، ئەم مانایەی ئایەتەکەیان نەبینیوە و تەنها ئاماژەیان بە ڕۆڵی با لە پیتاندنی ڕوەکەکاندا کردووە. ئەمە لە کاتێکدا کە ئایەتەکە دوای باسکردنی سیفەتی پیتێنەری بایەکان، ڕاستەوخۆ باسی باران دەکات. ئەوەی کە تەبەری لێرەدا مەبەستەکەی بینیوە، بەڕاستی شایەنی بەرزنرخاندنە. زانست بە تازەیی بۆی دەرکەوتووە کە هەورەکان بارگەی کارەباییان هەیە و بایەکان پاڵیان پێوە دەنێن و لە ئەنجامی بەیەکگەیشتنی جەمسەری موجەب و سالبی هەورەکان سوڕی داخراوی کارەبایی دروست دەبێت و باران بەرهەم دێت. هەروەک قورئان 14 سەدە لەمەو پێش هەواڵی دەربارەی ئەمە داوە، بە هەمان جۆر تەبەریش یانزە سەدە پێش ئێستا لێی تێگەیشتووە و باسی لەوە کردووە کە بایەکان هەورەکان دەپیتێنن. جگە لەمە، وشەی پیتاندن دەری دەخات هەورەکان و ڕووەکەکانیش جەمسەری سالب و موجەب و نێرە و مێیەیان هەیە، چونکە پیتاندن لە نێوان ئەم دوو شتانەدا ڕوودەدا. قورئان 14 سەدە پێش ئێستا هەواڵی ئەمەش دەدات. خۆی لە خۆیدا لە چەند ئایەتێکی تریشدا ئاماژەی کردووە بەوەی هەموو شێوەیەک بە جووت بەدی هێنراوە. من كل زوجين اثنين. لە هەموو نێر و مێیەک دووان. وهو الذی مد الارض وجعل فیها رواسی وانهارا ومن کل الثمرات جعل فیها زوجین اثنین یغشی اللیل النهار ان فی ذلک لآیات لقوم یتفکرون. هەر ئەو زاتەشە کە زەوی پان و بەرین کردووە و هەرچەندە لە شێوەی گۆدایە، کەژ و چیا و ڕووباری زۆری تێدا دابین کردووە. لە هەموو بەر و بوومێک جووتی فەراهەم هێناوە لە هەردوو جۆرەکە. شەوی وا لێ کردووە کە ڕۆژ داپۆشێت. بەڕاستی ئا لەو شتانەدا بەڵگە و نیشانەی زۆر هەن بۆ کەسانێک بیر بکەنەوە. ومن کل شیء خلقنا زوجین. لە هەموو شتێک ئێمە جووتمان دروست کردووە، لە جیهانی ئادەمیزاد و گیاندار و ڕوەک و بێگیاندا، لە هەموو شتێکی ماددی و مەعنەویدا. ئەمەش یەکێکی دیکەیە لە موعجیزەکانی قورئان. ئەلەم تەر ئەن اللە یوزجی سەحابا ثم یوئەلف بەینە ثم یجعله ڕوکاما فتری الودق یخرج من خلاله وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء ويصرفه عن من يشاء. یکاد سنا برقه یذهب بالابصار. ئایا نابینیت کە بێگومان خوا بە ئارامی و شێنەیی هەورەکان بە ئاسماندا دەبات دوایی پەیوەستیان دەکات بەیەکەوە ئەوسا کەڵەکەیان دەکات لەسەر یەک ئینجا دەبینیت لە توێی ئەو هەورانەوە کە وەکو کێو وان باران و تەرزە دەبارێنێت. کاتێک کە بە فڕۆکە سەروو هەورەکان دەکەوین، بە چاکی بۆمان دەردەکەوێ کە هەورەکان وەک چیا چوون بە ئاسماندا و دۆڵ و شیو لە نێوانیاندا هەیە. جا لە سوودی ئەو بارانە بە هەر کەس خوا بیەوێت خێر و بەرەکەت دەبەخشێت. هەر کەسیش کە بیەوێت لێی دوور دەخاتەوە. هەورەبرووسکەکان ئەوەندە بەهێزن خەریکە بریسکەکەیان بینایی چاوان بەرێت. ئەم ئایەتە باس لەوە دەکا کە هەورەکان چین لەسەر چین کۆ دەبنەوە و هەندێکیان وەکو چیای بەسام و شکۆ خۆیان دەنوێنن. پێش ئەوەی مرۆڤ بە فڕۆکە گەشت بکات، نەیدەزانی هەورەکان دەگونجێت شێوەی چیا وەربگرن. هەرچەندە ئایەتەکە باس لەوە دەکا کە باران لە نێو هەورەکانەوە دێتە خوار، بەڵام ئەوەی لێرەدا دەمەوێت ئاماژەی پێ بکەم، دەستەواژەی، وینزل من السماء من جبال فیها من برد. کاتێک بە فڕۆکە دەدەین بە ناو هەندێک هەوردا، فڕۆکەوانەکان بە باشی شارەزای ئەمەن، زۆر جار تۆپەڵی سەهۆڵ لە ناویاندا دەبینین. ئەگەر ئەمانە بەر باڵی فڕۆکەکە بکەون، لەوانەیە کونی بکەن. قورئانی پیرۆز دەفەرموێت، لە ناو ئەو هەورانەدا کە بە وێنەی چیان تەرزە هەیە. بە وشەی، من بەرەدینیش، دەری دەخا کە تەنها بەشێکی، نەک هەمووی، دەبارێتە سەر زەوی. لە کاتێکدا کە قورئان 14 سەدە پێش ئێستا هەواڵی ئەم ڕاستیە دەدات. لە ڕووی زانستیەوە هەتا دوێنێ نە دەمانزانی هەورەکان شێوەی چیا وەردەگرن و نە هەندێک لەو هەورانە هەوری لەم جۆرەن و سەهۆڵیان لەناودایە و نە ئەوەش کە بەشێکی دەبارێت و بەشێکی لەناو هەورەکەدا دەمێنێتەوە. پێنج. والسماء بنیناها بأید وإنا لموسعون. ئێمە ئاسمانمان بە دەستی قودرەتی خۆمان دروست کرد، بەردەوامیش گەورەی دەکەین و فراوانی دەکەین. ئەمە ئاماژەیە بۆ ڕاستیەکی زانستی کە زاناکانی گەردوونناسی دەیسەلمێنن. لە ساڵی 1920 ەکاندا هابڵ دیارییەکی پێشکەش بە جیهانی گەردوونناسی کرد، بەهۆی دۆزینەوەیەک بە ناوی هاوکۆڵکەی هەبڵ، دەریخست کە هەندێک لە گەلەستێرەکان بە ئەندازەیەکی دیاریکراو لە ئێمە دوور دەکەونەوە. دواتر ماتماتیکناسی بەلژیکی لامێتر ناوی فراوانبوونی شوێنی لێنا. بۆ نموونە ئەگەر گەلەستێرەیەک لە بورجی سەتڵدا لە خولەکێکدا ئەوەندە ملیۆن کیلۆمەتر لە ئێمە دوور بکەوێتەوە، گەلەستێرەیەکی دوورتر خێراتر دوور دەکەوێتەوە. دەستنیشانکردنی ئەمە لە ڕێگەی پێوانەکردنی ئەو ڕەنگانەوە بوو کە لە گەلەستێرەکانەوە بۆمان دێن. بەم جۆرە چەندین زانای بەناوبانگی وەک جەیمس جینس و ئێدینتن فراوانبوونی کاتیان قبوڵ کرد و بەرگریان لێکرد و ئەنیشتاینیش مەیلی بۆی هەبوو. ئیدی ئەم فراوانبوونە چ لە شێوەی دوورکەوتنەوەی گەلەستێرەکاندا بێت و چ لە شێوەی ئەو قسەیەی ئەنیشتایندا بێ کە دەڵێت، لە جێگەیەکدا کە نایزانم جیهانگەلی جۆراوجۆر دروست دەبن، هیچ جیاوازییەکی نییە. ئایەتەکە پاش ئەوەی بەدیهێنانی ئاسمانەکان و زەوی بە بێ هیچ هۆکار و کاریگەرییەکی دیکە بۆ خوای گەورە دەگەڕێنێتەوە، لە ڕێگەی ڕستەی ناوی، الجملە الاسمیە، وە دەفەرموێت، وە ئێمە بە بەردەوامی فراوانی دەکەین. لە زمانی عەڕەبیدا ڕستەی کرداری مانای تازەبوونەوەی بەردەوام و ڕستەی ناویش واتای بەردەوامی و دامەزراوی دەگەیەنێت. هەرچەندە کاتێک وەری دەگێڕین بۆ کوردی ڕستەی کرداری بەکار دەهێنین و دەڵێین، وە ئێمە بە بەردەوامی فراوانی دەکەین، بەڵام لە ڕاستیدا ئەسڵەکەی ڕستەی ناوییە و ئاماژە بە بەردەوامی و دامەزراوی کرداری فراوانبوونەکە دەکات. قورئانی پیرۆز بە وێنەی ڕاستیە زانستیەکانی دی، 14 سەدە لەمەو پێش هەواڵی ئەم فراوانبوونە بەردەوامەی شوێنمان پێدەدات، دوای ئەوەی کە بە چەند ئایەتێک هێمایەکمان بۆ هەندێک لە ڕاستیە زانستیەکانی ناو قورئان و ئەم ڕووەی ئیعجازی ئەو کرد، دەتوانین بچینە سەر ڕاستی بەدیهێنان لە قورئاندا.